چی سەردەمێکە. خێزانەکەت بگۆڕیت بیڕازێنیتەوە ئینجا کە چویتە دەرەوە سناپیشی بکەیت و ڤیدۆشی بکەیت و لە ئەکاونتەکەی خۆشتدا داینیت ئەم هەموو زرتە زەلامەی کە ژنی نییە یا ژنی هەیە ئەم هەموو خەڵکە ئاوا یەکێ سەیرێکا یەکێ ئەڵێ بە قوربانی بم یەکێک ئەڵێ ماشەڵا جوانن یەی ماشاءاللە ئیتر هەر کاکە بۆ خۆی بە ئاوازێک لێتەخوێنێت. بۆیە ئەم ژیانەی ئێستا بەڕاستی پێویستە یەعنی ئیعادە نەزەڕێکی خۆمان کەین تۆزێ یەعنی ئەسڕاڕی ماڵەکانمان سەفەرەکانمان بپارێزین سەفەرێکی ئەحمەداواو کردووە عێل و عەشرەت پێ زانێت یەعنی چی کاکە گیان من خەڵکە زانم ئێستا لەم شارەیە باشە هەرچی بکا خەڵکی زانێت هەرچی بکات چۆن بچێتە دەرەوە چەند چۆن بچێتە بازار سوار هەر سیارێک بێ خەڵکی زانێت خەڵکێکیش هەیە سەفەری ئەوروپا کا و گەڕێتەوە هیچ کەسێک نایزانێت کامیان سەرکەوتوە قوربان گیان کامیان خەڵک جاران ژنی هێنا حەز ناکرد قەرەباڵغی دروست کە هەر بە سەیارەیە گەڕۆی هێنا و تەواو بڕایەوە ئێستا ئەبێ ئیتر ئەو چاتانەشی کەوا کردوەتی بڵاوی کاتەوە گۆرانیەکی عەرەبی و ڕاپێکی تورکی و ئینگلیزیە کاتە سەری و بڵاوێ کاتەوە یعنی چی ئەو چات و نهێنانیەوە یانی ئەوەش بڵاو کەیتەوە دەسەکاتە ناو دەستیەوە لە ناو سیارەکەی و دەست لەسەر گێڕەکە دانی و دەسە ڕەشەکەی پیاوەکەی لەگەڵ خۆیان و نینۆکێ درێژی هەیە و سناپێکێکا و یاڵا ئیتر مەوالێکی عەرەبیە کاتە سەری و ئەڕوات ئیتر بۆی هەیە ئەو ڕۆژە کێشەیان هەبوو بێت خەڵک شەڵێ کورە خۆزگەم بە خۆیان بەخوا خۆش ئەژین خەڵک نازانێ بابە گیان تۆ ئەزانی ئەسڕاری ماڵەکان چییە؟ بابە خەڵکێک هەیە ئیستا بەدیار ئەو لایڤەوە ڕەنگە چاو بە فرمێسک بێت بە ئازار بێت کێشەی هەبێت جەرگ سوتاو بێت ماڵ دزراو بێت بابە جاری وا هەیە زەردەخەنە لەبەڵ خەڵکێکی لەبەر ئەوەی کە خەڵک بە ناخۆشیەکانت نەزانێت بە ئازارەکانت نەزانێت هەمومان واین بۆیە ئەم ژیانە یعنی پێویستەکە تۆزێ تۆزێ دوورکەوینەوە تۆزێ دوورکەوینەوە هەموو دقەیەک نین بزانی خەڵکە زانێت چێکات و چی ناکات ئەم جی پی ئێسەت بۆ هەڵکردووە بێ هەموو خەڵک بزانێت تۆ چیەکەیت یعنی هەموو کەسێک سبحان الله یعنی ئەبێت تایبەتمەندی خۆی هەبێت ئێمە تایبەتمەندەکانمان لە دەست داوە ئەو سۆشیال میدیا بەڕاستی زۆر زۆر بەخراپ بەکار دێت من نامەوێت ینی من وە ناشتوانم بەڕاستی قەنەعەت بەو هەموو خەڵکە بکەم بەڵام هیچ نەبێت 2500 گوێی لە منە کاکە 500 بە قسەم کا زۆرە 500 بە قسەم کا زۆرە کاکە پێنجی بە قسەم کا زۆرە تو سەیری کە یعنی چی سەردەمێکە خێزانەکەت بگۆڕیت بیڕازێنیتەوە ئینجا کە چویتە دەرەوە سناپیشی بکەیت و ڤیدۆشی بکەیت و لە ئەکاونتەکەی خۆشتدا داینیت ئەم هەموو زرتە زەلامەی کە ژنی نییە یا ژنی هەیە ئەم هەموو خەڵکە ئاوا یەکێ سەیرێکا یەکێ ئەڵێ بە قوربانی بم یەکێک ئەڵێ ماشەڵا جوانن یەی ماشاءاللە ئیتر هەر کاکە بۆ خۆی بە ئاوازێک لێتەخوێنێت ئەوە چییە قوربان گیان ئەوە چییە کاکە ئینسانە بێ مەستور بێ مەستور ئەبێ مەستور بێ داپۆشراو بێت چۆنە بێت یعنی عشیات لەو ناوە بێت چۆنە بێت یعنی بۆ درگای ماڵت هەیە بۆ دیوارت کردووە لەبەر ئەوەی خەڵک نەیات ماڵەکەت نەبینێت بۆ هەوڵە دیواری ماڵەکەت بەرز بێت بۆی کە هاتیتە حەوشەکە ئیتر خۆت هەڵکرد خۆت ڕووتەوە کرد لە کۆڵان کەس نەتبینێت بەڵام تۆ یعنی لە ناو سیارەکەیە ئیتر ئەبێ قاچی ژنەکەت و دەستی ژنەکەت و پەنجەی و لێوی و ئیتر هەموو شوێنێکی خەڵک بیبینێت ئەسڕاڕەکانتان بپارێزن قوربان گیان نهێنەکانتان بپارێزن ئافرەت بە حەرت بە شەرم و بە حەیاوە جوانە فاتیمە خان کە ڕێی ئەکرد ڕەزای خوای لێ بێت سەحابە نەیانەزانی نە قەڵەوە نە زەعیفە نە ڕەشە نە سپیە نەیانەزانی ئەو ڕۆژەی وەفاتی کرد سەحابە سوێن ئەخۆن ئەڵێ ئینجا زانیمان ئەمە وەزنەکەیەتی نەیان ئەزانی ڕەنگی چۆنە ئەوەنە داپۆشراو بوو کەس نەیبینی بە شەرم و حەیا یانی ئەبێ ئەو کوردەی خۆمان بگەڕێتەوە کاکە بگەڕێتەوە بگەڕێتەوە شەرم و حەیاکەی جارانی.